لە شاری سلێمانی پاڵەوانێتیەکی گەورە پاڵەوانێتی IQFC 25 بەڕێوەئەچێت کە 64 gamer بەیەکەوە کێبڕکێیەکەن لەسەر خەڵاتێکی گەورە و لەلایەن دەزگای میدیایی کورساتەوە سپۆنسەری میدیایی کراوە و چەند ڕۆژێکە بەردەوامە و ئەم ئێوارەیە لە سەهۆڵەکەی شاری سلێمانی کۆتا ڕۆژی ئەم پاڵەوانێتییە و هاوکارمان ڕەوەند قادر لە نێو پاڵەوانێتیەکەوە لەگەڵمانایە جا پەیوەندی ئێمە ڕاستە هەندێک ڕۆژ هەیە off ین لە ماڵەوە بین بەڵام جاری وا هەیە کارمان بۆ دروستە بێت و ناچارین کە بینەوە بۆ کارەکانی خۆمان. زۆر سوپاس بۆ ڕەوەند لەوانەیە ئێستا گوێبیستیشمان بێت. ڕەوەند ئێوارەت باش بێت و لەشت ساغ بێ پێمان بڵێ لە لای تۆ لە نێو پاڵەوانێتیەکە چی ئەگوزەرێ؟ ڕەوەند سڵاوت لێبێ ئەم کاتەو باش. سڵاوتان لێبێت سڵاو پەیوەند سڵاو ساوێن سڵاو لە بینەرانی کورسات مەگەزین لێرە و لە دڵی سلێمانی لە شەقامی سالم بە دیاریکراوی لە سەهۆڵەکە لەگەڵتانین بۆ گواستنەوەی گەورەترین پاڵەوانێتی لەسەر ئاستی عێراق پاڵەوانێتی IQFC 25 کە لێرەدا و لەم شوێنەدا ئەکرێت بڵێین خولیاکان، حەز، هەروەها هونەر و تەکنەلۆژیا تێکەڵ بەیەکەبن. چیرۆکەکە بە 64 gamer دەستی پێکرد و لە ئێستادا گەیشتوونەتە قۆناغی کۆتایی کە چوار gamer ماونەتەوە، دوو gamer یان یارییەکەن بۆ بردنەوەی نازناوی یەکەمی و دووهەمی و دوو gamer یشان یارییەکەن بۆ بردنەوەی نازناوی سێیەمی و چوارەمی. من لێرەم لە شوێنی چالاکییەکە کە چالاکییەکە و پاڵەوانێتیەکە کە کۆتا شەوی پاڵەوانێتیەکەیە کاتژمێر هەشت دەست پێکات، بەڵام هاتوونەتە ئێرە و لێرە چەند چالاکییەکی دیکە بەڕێوەچێت لەگەڵ ئامادەکارانی ئەم پاڵەوانێتیە کە کۆمپانیای IQ هەستاوە بە ئامادەکردنی ئەم پاڵەوانێتیە گفتوگۆکەم، هەروەها لەگەڵ gamer ەکانیشا گفتوگۆکەم، بۆیە لەگەڵمان بن. ئەچمە لای کاک ژیار سەرەتا، کاک ژیار بەختیار لێپرسراوی بەشی فرۆشتن لە کۆمپانیای IQ سڵاوت لێبێ ئەم کاتەوە. سڵاوتان لێبێ بەخێربێن سەرچاوان. کاک ژیار بیرۆکەی ئەم پاڵەوانێتیە، ئامادەکردنی پاڵەوانێتیەکی لەم جۆرە و سازکردنی لە کوێوە سەرچاوەی گرت؟ بەڵێ سەرەتا ئێمە خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە پاڵەوانێتیەکی وامان ڕێکخستووە لە تەواوی عێراقا، ئەم پاڵەوانێتیە چەند ساڵێکە کە نەکراوە لە شاری سلێمانیە و بڵێم لە کوردستانیشە بەم بەم چەشنە هەمە گەورەیە و هەمە جۆرە. ئێمە سەرەتا وەکو یەکەمین کۆمپانیای ئینتەرنێت لە تەواوی کوردستانە route ێکی تازەمان هێناوە بۆ gamer انمان کە connection ە لە بینی server ەکانی کەنداوە لەگەڵ ئەو gaming انە gamer انی کە لێرە یاریەکەن بۆ زۆرینەی game ەکان نەک تەنها FC 25 و 26 وانی تر بەڵام زۆرینەی یاریەکانی تریشی لەگەڵایە بەم route ە gamer ان نەتوانن چێژ وەرگن لە یاریکردنەکانیان پێشتر مەسەلەن بۆ نمونە لە کاتی یاریکردنا کە یاریان نەکرد لەگەڵ gamer ێکی ئەوروپایان لەگەڵ Middle East ا latency ەکەیان وەتە دواکەوتنەکەیان نەڕۆیشتە 170 ملی چرکە بەڵام ئێستا بەهۆی ئەم route ە تازەیەوە دواکەوتنەکە هاتووە سەر 30 ملی چرکە کە ئەم دواکەوتنە لە تەواوی وڵاتانی دراوسێ و وڵاتانی ئەوروپایە ژمارەیەکی ستانداردە و شتێکی زۆر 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 باشە بۆ gamer ان ئەتوانم بڵێم لە ئێستا gamer ان چێژ ئەبینن لە یاریکردن نەک لە بەس بڵێ یاریەکەم ئێستا چێژی لێ بینن و توانن بە ئۆنلاین لەگەڵ تەواوی وڵاتان یاریکەن و چێژ ببیننەوە لە یاریکردن. دەستان خۆش بێت کە باسی gaming ئەکەیت ڕاستەوخۆ هەندێک بیری بۆ لای ئەوە ئەچێت کە ئەمە کات بەسەربردنە ئێوە تانەوێت لە ڕێی ئەم پاڵەوانێتیەوە ئەم تێڕوانینە بگۆڕن ئەمە نەخێر کات بەسەربردن نییە بەڵکو ئەمە پاڵەوانێتیەکی تەکنەلۆژی وەرزشیە؟ بەڵێ ئێمە وەکو کۆمپانیای IQ زۆر زۆر ئیهتیمامین بە gamer ان بەڕاستی لەبەرەوەی gamer ان لێسا یعنی part ێکی زۆر زۆری user ەکانی ئێمە پێگەیەنن وەکو کات بەسەربردن کات بەسەربردن نییە یعنی ڕاستە ئەمە خولیای مەجموعەیەک کەسە کە گەنجان یاری پێەکەن بەڵام لەگەڵیشیا ئەمە ئەتوانم بڵێم بەزەوە نیە تۆ بڵی کات بەسەر بەم ئێستا ئەمە مەسەلەن بەپێی داتاکان کە هەیە یاریزان هەیە لە تەواوی جیهانە کە بەس لە FC 25 کە لەم چەند هەفتەی داهاتووە تەواو بێت بۆ ماوەی ساڵی پێشوو گەیشتوتە نزیکەی 1000 سەعات یاریکردن و ئەمە کات بەسەربردن نییە یعنی ئەمە خولیایە کە چۆن خەڵک مەسەلەن بۆنە دوو گۆڵیە کات خۆی ڕاکات لێرە هەنێ gamer ە حەزەکە خۆی دانیشێت لێرە چێژ ببینێت لەو یاریکردنانە. دەستان خۆش بێت باسی چالاکیەکانی ئەم شەومان بۆ بکەیت چالاکیەکان چین کە بەڕێوەچن جگە لەوەی کە دوو یاری لە نێوان یەکەم و دووەم هەروەها سێیەم و چوارەم ئەنجام ئەگیرێت و باسی چالاکیەکانی تر و هەروەها دابەشکردنی خەڵاتەکانیشمان بۆ بکەیت. بەڵێ وەکو ئەم پاڵاوتیە کە ڕێکمان خستووە ئەم پاڵاوتیە سێ ڕۆژی خایان ئەمڕۆ کۆتا ڕۆژێتی یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ لە سەهۆڵەکە game center. پاڵەوانێتیەکە لە هەموو عێراقەوە خەڵک بە هەزارەها request مان بۆ هاو لە تەواوی عێراقا ناویان تۆمار کرد لە ڕێگەی تروپشکێکەوە 64 یاریزان هەڵبژێران ئەم 64 یاریزانە کێبڕکێیان کرد تا گەیشتنە ئەمڕۆ لە دوو ڕۆژی پێشوە و لەم ڕۆیە چوار یاریزان ماونەتەوە کە یاریەکەن لەسەر پلەی یەکەمی و دووەمی و سێمی چوارەمی و خەڵاتەکانمان نەگاتە 9 ملیۆن دینار خەڵات کە دابەش بێ بەسەر چوار یاریزانەکەیە و لێرە چەندین چالاکیمان هەیە و وەکو وت حەزمان کرد لە شوێنێکی کراوەیە بۆی خەڵکێک بتوانێت سەردان کا بە عایلەوی بە گەنجان بێن لێرە سەردانی ئێرەکەن چالاکی میوزیکمان دابین کردو گروپی یانزە یانزەمان هەیە لێرە و زایدەن چەندین خەڵات و دیاریمان دابین کرد بۆ کەسانی کە سەردانمانەکەن لەگەڵیشیا چێژ ببین لە سەیرکردنی یاریەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ تەوزیعکردنی دیارەکانیش لە داهاتووە و زائیدەن هەر لێرەش help desk ێکمان هەیە کە خەڵک ئەتوانێت بێت لێرە گەر کێشەیەکی هەبێت لێرە هاوکاریەکەن یان هەر پرسیارێکی هەبێت و spin wheel ێکمان دانەوە کە هەر کەسێک بەختی خۆی تاقیکاتەوە و چەندان خەڵاتمان هەیە لێرە توانن چانسی خۆیان تاقی بکەنەوە. دەست خۆش کاک ژیار سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوون. سوپاس. دەستت خۆش بێ. بەڵێ وەکو کاک ژیاریش ئاماژەی پێکرد و خۆشم لە سەرەتایە باسم لەوە کرد کە 64 gamer هەڵبژێراون بۆ ئەم پاڵەوانێتییە کە ئەم پاڵەوانێتییە بەڕێوەبەرن و لە ئێستایا چوار یاریزان یان چوار پاڵەوان ماونەتەوە کە یارییەکان ڕکابەرییەکەن بۆ بردنەوەی نازناوی یەکەمی و دووەمی هەروەها سێیەمی و چوارەمی یەکێک لەو پاڵەوانانی کە ئەمشەو یارییەکات بۆ بردنەوەی نازناوی یەکەمی و دووەمی کاک دیارە لە شاری سلێمانیەوە لەم پاڵەوانێتیە بەشدار بووە کاک دیار سڵاوت لێبم کاتت باش پیرۆزبایت لێکەین کە گێشتووی بەم قۆناغە کە قۆناغی ئاڵتونیە بۆ یەکەمی و دووەمی یاریەکەیت هەستی خۆتمان پێ بڵێ. وەڵا هەستێکی زۆر خۆشە. پێشتر چۆن یاریت کردووە و یاریکردنی ئەمشەو جیاوازە؟ جیاواز نابێ وەکو ڕۆژەکانی تر یاریەکەین. باشە حەزی خۆتمان پێ بڵێ بۆ ئەم یاریە. حەز یەعنی چ حەزێک؟ تۆ تا چەند حەزت بەم یاریە هەیە و ئەوەنە بەردەوام بووی لەسەری و هەتاکو بگەی بەوەی کە پاڵەوانێتیکی گەورە لەسەر ئاستی عێراقا ساز بکرێت تۆ بەشدار بی تیایا؟ وەڵای من لە فیفا حەوتەوە یاری ئەکەم نزیکی فیفا شانزەشەوە بەشداری دەورە ئەکەم یەعنی ماوەیەکی زۆرە. باشە تۆ بۆ یەکەمی و دووەمی یاریەکەیت باشە هەر یاریزانێکیش کە ئەگەر لە گۆڕەپانێکی تۆپی پێیا بێت یاری بکات ئەگەر گۆڵی بردنەوە بکات ئاهەنگی خۆی هەر یاریزان و ئاهەنگی خۆی بە جیاواز دەگێڕێت خۆت ئامادە کرد و ئاهەنگی خۆت بە جیاواز بگێڕی ئەمشەو؟ ئاهەنگ ناگێڕم. چیەکەی؟ هیچ. ئەی دڵت خۆش نابێ؟ حەزم لێی نییە. هیچ کاردانەوەیەکە نابێ؟ ئەی گە خەڵاتەکە بردەوە یەکەم شت چی پێکڕی؟ وەڵایی ئەوە سین جارێ بزانین چی ئەبێ. دەست خۆش بێت دەست خۆش کاک دیار بە هیوای سەرکەوتن سپاس بۆ تۆ سپاس بۆ بەشداری کردنت یەکێکی تر لە پاڵەوانەکان کاک مەروان کە ئەویش لە شاری سلێمانیەوە بەشداری کردووە و کاک مەروان یاریەکات ئەمشەو بۆ بردنەوەی نازناوی سێیەمی و چوارەمی کاک مەروان سڵاوت لێ بمکاتەوە باش. سڵاوتان لێبێ بەخێرهاتنتان ئەکەم خۆم بە خۆشحاڵ ئەزانم کە توانیمە لەم tournament ە بەشدار بم دەستخۆشی لە هەموو لایەنەکان ئەکەم کە سپۆنسەریان کردووە سەواڵەکە Game Center IQ دەستخۆشیان لێ ئەکەم هەوڵیان ناوە کە گەنج بەرەو پێش بەرن دەرفەتی تەواوەتی بڕەخسێنن tournament ێکی زۆر زۆر جوان و جیاوازە تا ئێستا نەکراوە لە سلێمانیە ئەمە یەکەم جارە و هیوادارم هەنگاوێک بێ کە بەردەوامی هەبێ هەموو ساڵەکان بکرێتەوە جاری یەکەم نەبێ کۆتا جار نەبێ ئیشەڵا هەموو کاتێ بەردەوام بێ دەستخۆشیان لێکەم. باشە ئەگەر یاریت نەکردایە و یاریزانێکی ڕاستەقینە بووی ناوت بوویتایە لە ناو گۆڕەپانە ستایلی یاریکردنی خۆت لە کێیە ئەبینیەوە ستایلی یاریکردن لە کام یاریزان یان کام ئەستێرەیەوە نزیکە بۆ نمونە لە ئەگەر میسی و ڕۆناڵدۆ بە نمونە بێنینەوە لە هونەری میسیەوە یا لە هێزی جەستەی ڕۆناڵدۆوە؟ تەبعەن هێزی جەستەی ڕۆناڵدۆ چونکە ئەوە خولیای منە خۆشم یاریزانی تۆپی پێم یعنی هێزی جەستەی ڕۆناڵدۆ چونکە ئەو توانیویەتی بە هێز و توانای خۆی بەرەو پێش بچێت حەزی من ئاوایە ئیتر. باشە تەشکیلەیەکی باشە داناوە بۆ ئەمشەو؟ ئیشەڵا هەموو هەوڵی خۆمانین. ئەتوانین هیچی لەسەر بزانین یان جارێ نهێنیە؟ تەقریبەن دوو سێ option م هەیە چوار چوار یەک یەک بێ چوار دوو یەک سێ بێ ئیتر دوو سێ option م هەیە و بەپێی زروفی یاریەکە ئەیگۆڕم. ئاهەنگی خۆت چۆن ئەگێڕی؟ زۆر دەری نابڕم لەوانەیەشە حەماسەت بمگرێ دەری ببڕم. دەستت خۆش بێت. سپاسەکەم بەخێرهاتنتان ئەکەم سەرچاوەکانم زۆر سپاس. دەستت خۆش بێت. یەکێکی تر لە gamer ەکان کاک ڕەیان کاک ڕەیان لە شاری کەرکوکی خۆشەویستەوە بەشداری کردووە هاتووە بۆ شاری سلێمانی و لە گەورەترین پاڵەوانێتی FC 25 لەسەر ئاستی عێراق کە گەورەترین پاڵەوانێتیە بەشداریەکە کاک ڕەیان بیتە ئێرەوە سڵاوت لێبێت بەخێربێی هەم بۆ شاری سلێمانی و پیرۆزباییشت لێکەین کە لە ئەم پاڵەوانێتیە گەشتوویتەتە قۆناغی ئاڵتونی. الحمدللە یەکەم جار دەستان خۆش بێ بۆم شتە ڕۆژ خۆشانە لە سلێمانی ڕوویدا یەکەم جار ڕووبدا لە شەریکە IQ لە channel ی کوردساتەوە الحمدللە گەشتمە یاری پێش کۆتایی و تەوفیق نەکرا و دۆڕام لە یاری پێش کۆتایی ان شاء الله ئەمڕۆ یاری سێیەم و چوارەم ان شاء الله یاری سێیەمە بەمەوە بمە سێیەم ان شاء الله. باشە لە یاریەکانی شەوی ڕابردووە چ شتێک هەیە بیرت نەچێتەوە گۆڵێک کە بیرت نەچێتەوە گۆڵە؟ بەڵێ هەڵەیەکم کرد لە دیفاع گۆڵێکم خوارد بەو گۆڵە دەرچووم بیرم ناچێتەوە گۆڵە. باشە ئەگەر یاریزانێک لە ناو گۆڕەپانا بێت خۆی ئامادە کات بۆ یاریەکی تۆپی پێ بەرامبەر تیپی بەرامبەر خۆ ئامادەکردنەکەی خۆ گەرم کردنە بەڵام ئەتوانین بزانین خۆ ئامادەکردنی تۆ چیە؟ پێش یارەکە ئەبێ نان نەخۆی ئەوە شتێکی ئەبێ. بۆ نان خواردن هەقی چیە؟ لە تەشویش دەکەن کاتی یاری ئاوەکەش دەڕۆ لەگەڵ یاری. باشە ئێستا تۆ نانت خواردوو و ئاویشت ئامادە کردووە؟ ئارەوەڵا دوام کردووە. دەستت خۆش بێت بە هیوای سەرکەوتن بە هیوای گۆڵی باش. ان شاء اللە دەستان خۆش بێ یاخوا. دەستی تۆ خۆش بێت. سەلامەت. زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردن ئەوەی کە بینیتان هەم ئامادەکارانی ئەم پاڵەوانێتیە بوون کە کۆمپانیا IQ هەستاوە بە ئامادەکردنی ئەم پاڵەوانێتیە لەسەر ئاستی عێراق کە گەورەترین پاڵەوانێتی IQ FC 25 و ئەوانەی دیش کە بینیتان ئەو یاریزان و پاڵەوانانە بوون کە لە کۆی 64 یاریزان و پاڵەوان چوار یاریزان و پاڵەوان ماونەتەوە کە ئەمشەو ڕکابەرییەکەن بۆ بردنەوەی نازناوی یەکەمی و دووەمی، هەروەها یارییەکی دیکەش ئەنجام ئەیرێت بۆ بردنەوەی نازناوی سێیەمی و چوارەمی. ئەگەڕێمەوە لای هاوکارانم پەیوەند و ساوێن بۆ کۆنتڕۆڵ.